بمرواریەکەی دەریای ئەتلەسی ناوبانگی دەرکردووە. موریتانیا لە ڕووی سەربازیەوە چاودێری دەکات. مەغریبیش لە ڕووی کارگێڕیەوە خاوەنداریەتی دەکات. لە سروشتێکی جوان و پڕ لە سەوزایی پێکهاتە بوو، بەڵام لە پڕ بوو بە بیابانێکی دوور لە سەوزایی. کویرا شاری تارماییەکان لە کۆتاییەکانی سەدەی نۆزدەیەم، فەرەنسا و ئیسپانیا ئەستان بە دابەشکردنی ئەو ناوچە عەرەبیانەی کە دەستیان بەسەردا گرتبوو. سەرنجام ئەستان بە دابەشکردنی نیمچە دورگەی ڕەسلابیەس. بەو شێوەیەش فەرەنسا بەشی ڕۆژەڵاتی بەرکەوت کە بەندەری وازیبی تێدا دروست کرا. ئیسپانیەکانیش بەشی ڕۆژ ئاوایان بەرکەوت، بەڵام بارودۆخەکە گۆڕانکاری بەسەردا دێت. لە دوایەوەی مەغریب دەتوانێت سەربەخۆیی بۆ وڵاتەکەی بەدەست بێنێت. وەڕایان گەیاند کە ئامانجیان یەک خستنەوەی ساقیەت الحەمراء و وادی الذهبە. هەر لەو نێوەندەشدا ئیسپانیەکان شاری کویرەیان وەک یەکێک لە گرنگترین ناوچە بازرگانیەکان دیاری کرد. لە سنووری ڕۆژئاوا و باشووریەوە دەریای ئەتلەسی بوونی هەبوو. ڕۆژەڵاتی شێوە ویلایەتی نەوازیبۆی موریتانی و لە باکووری شێوە وادی الذهب. کویرا تا ساڵی 1974 خاوەنی ناوچەیەکی ستراتیژی بوو، بەتایبەتی لە ڕووی بازرگانی ماسیەوە. جگەلەوەش بانکی دەرەوەی ئیسپانیای تێدا دروست کرا. هەروەها گەورەترین کەشتی هەڵمی بۆ دابین کرا، بەمەبەستی بەردەوامبوونی پەیوەندی بازرگانیەکانیان لەگەڵ دورگەی کەناری کویرا و خاوەنی چەندین تایبەتمەندی بوو کە پێویستە شارێک هەیبێت. بەهۆی ئەوەی لەسەر کەنار دەریا بوو، خاوەنی کەشوهەوایەکی مامناوەند و شێدار بوو. هەموو ئەمانەش وای کردبوو کە ببێتە یەکێک لە سەرنجڕاکێشترین ناوچە گەشتیاریەکان. بەڵام هەموو ئەم گەشە و بازرگانی و پێگەیشتنە لە پڕ تێیدا دەوەستێت. لە دوایەوەی پادشای مەغریب حەسەنی دووەم لە ساڵی 1975 ڕایدەگەیەنێت کە کویرا لە ناوچەیەکی سەوزاییەوە دەبێتە بیابان. ئەو شێوەیەش دانیشتوانەکەی بەجێی دەهێڵن. ئیسپانیەکانیش تێیدا دەکشێنەوە. لەگەڵ وادی الذهب لە مەغریب و موریتانیا دەدرێن لە یەک. شارەکەش لە ژێر دەسەڵاتی موریتانیادا ناوی لێدەنرێت بە تەرسی ڕۆژئاوا. بەو شێوەیەش ئەو شارەی کە بە مرواریەکەی ئەتلەس ناو دەبرا دەبێتە شاری تارماییەکان. لەم دواییانەشدا ناکۆکیەکانی مەغریب و موریتانیا لەسەر شاری کویرا دەستی پێکردۆتەوە. لە دوایەوەی لە ساڵی 2020 مەغریب ڕایگەیاند کە دەیەوێت بیابانەکان ببوژێنێتەوە. ئەویش بە ئامانجی بوژاندنەوەی سێ بەندەری هەرێمی وادی الذهب کە یەکێکیان کویرەیە. ئەو هەنگاوەش بریتیە لە بەزاندنی ئەو خاڵەی کە لە ڕێکەوتنامەی موریتانیادا هاتووە کە هیچ بەندەرێکی تر نابێت بۆ کێبڕکێکردنی بەندەری نوازیبۆ دروست بکرێت یاخود بخرێتەوە سەرکار.